وەڵا هیچ بەڵێنێکمان پێ نەدراوە، ڕێگەیان کردەوە تەواو بڕۆ بە خێراتی. بە هەموو شێوەیە ڕێگری لە خەڵکەکەن، ئەزیەتدانی خەڵکە، زابتێک لە ژوورەوە خۆی لە خەڵکەکە تووڕە ئەکا، هەموو شتێک ئەلێت مەمنوعاتە، یعنی وای لێ هاتووە شتی مەنتقەکەی خۆمان ئەلێ مەمنوعە، وەکو ئەنوا وەشکان مخەڤەرات فەلاح هەموو شتێ ڕێگریەکەن، خۆیان تووڕاکەن، داوای بەرتیلەکەن، بە هەموو شێوەیە هەموو شتێک مەمنوع کراوە. وەڵا کێشەی وێنە نایەلن سارە بەری نە کەرکوکەوە سارەی بار هەڵگرمان پێیە جلو بەرگم بار کردووە. وەڵا داوای چیم لێکە هەر نایە لێ بچینە کەرکوکەوە بە هیچ شێوەیەک. دەرێ کەیە مەمنوع کەنتەر مەمنوعە ئەتیکۆ مەمنوعە ئەدی باشە دێمە چ بکەین کەسابەت کو بکەین باری قازاخم پێ نییە بارم لە خێر دەوڵەت نەینە ئەدێکە لە حدود کە داخل دەبی هیچ ئشکالی نیە خێرە لەو هەموو عێراق مشکلێ نیە بەس تەنها لەو سەیتەرە مشکلەمان لۆ دروست دەکەن خێرە ئەوەی بە پارە پارەی دەدا ئەوان دەڕۆن چ مشکلیان نیە خێرە ئەم هەر ڕۆژێ قرارێکی دەردەکەن ڕۆژێک دەرێ مستەورەت ناڕوە ڕۆژێک دەرێ عێراقی ناڕوە ڕۆژێک دەرێ منەسەتان پێ نیە ڕۆژ هەر ڕۆژی ئشکالێکمان لۆ دروست دەکەن ئەم باری دارم بار کردە نەجاڕم بار کردە نەجاڕی بەسیت منەسەی لە کێ بوو تەنها هەنجەتە ئەوە دوو ڕۆژامە لەو سەیتەرەی ماینەوە هەر جارێکی دین دوو ڕۆژ سێ ڕۆژ بە کوردەکەی دەیانەوێت خەڵک پارەی بدا خەڵک واز لە کەسابەت بینی باشە واز لە کەسابەت دەین چ دەکەی ناچاری ئەو کەسابەتەمانە ئەو کەسابەتە بەو هەموو بوونیە پێ ڕازینە کەچی لێ ناگەڕین کەسابەتەکەمان بکەین نازانی هۆکاری چیە نازە چ ئشکالیان لەگەر کەتیکۆی ئاتیکۆی هەیە لەگە ئەکەنتەری هەیە پێمان دەرێن بە کێ بینن لە سەیتەرەی بپەڕێنەوە ئەوجا بارەکانتان بکەن ناو ساری خۆتان لۆ زەمانی بەعس گەڕایتەوە دوام باری قاچاخم پێ نییە بارێکی قانونی و ئوسوڵیم پێیە ئەگەر ئوسوڵی نییە قانونی نییە ئیزنم مەدە حەقی خۆتە بادەم بارم قانونیە چ پێویست ناکە ئەوەندە عەزابمان بدەن و خەفەتمان بدەن و ماندیمان بکەن. وەڵای ئەو قسەی چیت بۆ بکەم کاکە خۆ دەزانێ وەڵا ئێستا مزاهەرە کراوە لێرە لەبەر ئەوەی کەوا ئەم ڕێیە سایقی وایە 7-8 ڕۆژ وا لێرە کەوتووە هەتا ئێستا هیچ شتێکی بۆ نەکراوە کاتێ دەژوورەوە لە تەلەڤیزیۆن بۆ دەرەوە لەبەر داوای پاراکەن بە کوردەکەی هەر کەسێک منە دوێنێ برادەرێکم هاتووە 8 وەرەقەیان لێ وەرگرتووە 8 وەرەقە بۆ پێنج سێلمانی جسری ئاسن حالی بووە قڕبەسەر حەوتانە ڕۆژوان لە ناو گەراجە کەوتووە کاکە و کابرای قڕبەسەر گوناحی چییە؟ چی گوناحی کێیە؟ گوناحەکە باب لەو کاکە و گوناحتە عراقیە کاکەوە لە هەولێر بار کراوە لە هیچ جێیەکی کە بار نەکراوە سەبەبی چیە لێرە مەنعەکەن بگەڕێ دواوە دووبارە. وەڵا هیچ بەڵێنێکمان پێ نەدراوە ڕێگەیان کردەوە تەواو بڕۆ بە خێراتی هەتا ئێستا بەرەڵێ نەبووە ئەگەر محافظ بێن لێرە بۆیان بگنی کە چارەسەر کات. دوای ئەو قوڕبە سەرسایق قوڕبەسە هەمووی عارەبە هەمووی خەڵکی جنوبە هەر خەڵکی بەغدایە بەسرایە ناسریە عیمارەیە ڕومادیە نەجەفە کەربەلای هەموو محافظەکانە ئینجا کە نازانێت چی دەڵێن نازانێت شرتەی کەرکوک چێڵێت ئەو کاتە زانین ئامانجی چیەکات.